ئێمە لە سنووری ئیداری راپەڕین لە ڕۆژانی پێشودا واتال لە دوێنێ و پێرسێ حاڵەتمان هەبووە کە نیشانەی نەخۆشیەکانیان پێوە بووە لە ئێستاش لە سنتەری کۆرۆنا لە شاری ڕانیە داخل کراون و ئێمە لە چوارچێوەی ئەو هەوڵانەدا و وەرگرتنی سامپڵەکان ئێمە دوێنێ کۆمەڵێکی کە سامپڵمان وەرگرتووە کامانە هەندێکیان خۆمان سامپڵەکانمان وەرگرتووە و هەندێکی تریش واتا بە شێوەی ڕاندەمە و هەندێکی تریشیان بەهۆی بوونی نیشانەکانەوە کە سەردانی فریاکەوتنەکانیان کردووە و پاشان نێردراون بۆ وەرگرتنی سامپڵ لە تاقیگەی مۆلیکولە لە شاری ڕانیە بەداخەوە پێنج حاڵەتی تریشمان لە دوێنێەوە هەبووە ئەو پێنج حاڵەتە دوانیان ئافرەتنیەکیان تەمەنی ١ ساڵەوەی تریان تەمەنی ٧ ساڵە و یەکێک لە ئافرەتەکان دانیشتی شاری چوار قورنەیە و ئافرەتێکیان دانیشتی شاری ڕانیەیە و هەروەها دوو منداڵیشمان هەبووە کە بەرکەوتەی توژوانی دوێنێن کە ئێمە ئەعلانمان کرد و حاڵەتێکی تریشمانەیە کە ئەویش پیاوێکە تەمەنی ٣٧ ساڵە ئەویش دانیشتی شاری ڕانیەیە بەداخەوە تەشەنە سەندی ڤایرۆسەکە زیادی کردووە حاڵەتەکان زیاتر بوون و حاڵەتەکان تونتر بوون یەکێک لەو حاڵەتانی کە هەمانە لە سنتەری کۆرۆنا تەندروستی زۆر باش نییە و جێگیر نییە بۆیە من لێرە و جاریش کە داوا لە هاوڵاتیانی بەڕێزی سنووری داری ڕاپەڕینەکەین داوا لە سەرجەم هاوڵاتیانەکەین کە پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن